بابسینە پێنج هەواڵ بزانین چیمان هەیە. هەواڵ یەکەم دەڵێ پێپیان تۆقاندووە. پێب گواردێ لە دیارە لە ماڵەوە بووە لەگەڵ ژنەکەی بۆ بە بۆڵە بۆڵی ژن زۆر بۆڵە بۆڵی بەسەرا کردووە. ئیتر وتوێتی بڕۆمە دەرەوە باشترە با تۆزی لەم بۆڵە بۆڵە دەرچم. قیرروسیایی لێ کردووە. دەستی یاوەتە پایسکیل و درەنگانی شەو لە ماڵ هاتووەتە دەرەوە. وتوێتی خۆشارنەوەشتی باشی ناوێ تازە هەر شەوی درەنگە و کەس نامبینێ هەر بەعتیادی بە تشێتێک و پانتۆڵێکەوە دەستی کورە بە پای دەرلێیان بەو ناوە کەوتووە. ئیتر لەم گەڕەکەەوە چۆتە ئەو گەڕەکی ماسەر. لەسەر سووسێک پێسی کردووەتەوە و لە پڕیەکێک لە دواوە دەستی کرۆ بە هاوارکردن هاوارەکە کورە پێپ کورە پێب ڕاوەستە کابرایشێکی دەنگڕ و دەنگەورەیە لەوانێت دەنگی لە من ناخۆشتر بێ. پێ ترساوە پێی لێناوە بە خیاڵی خۆی لە دەست کابرا نەجاتی بێ کابرا کردوێتی بەهەڵا ئەو ناوی لێپڕکردو بە هاوار هاوار پێپ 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 هەر پێپ هەر زۆر زۆر ترساوە زیاتر وتوێتی بەخوا ئەم کابرایە یان زۆر خەتەرە یان ئەگەر ڕانەوەستم حیای منەبا. بەناچاری ڕێگی ستۆپی چکردووە و بە دڵە خورپەوە ڕاوستەوە. کابرا گەشتووەتە سەرسەری وتوێتی ئەوە چییە کوڕی باش پێ وتوێتی چی دەوێ کاکە کابرا دەڵێ خەبە ژیان ئەوە ترسای هیچ ترسی ناوێ بۆ من هیچم ناوێ بەس تەنیا هاتووم سێڵفێک بگرین پێکەوە سێڵفێکی لەگەڵا کردبوو پێ پیش وەکووە بینن تۆقیوە. هەواڵی دووەم بۆریس بیکەر دۆخەکەی تێکداوە. بۆریس بیکەر ئەم پیاوە پێشتر یاریزانێکی بەناوبانگی تێنس بووە ئەڵمانیەشی چاوشین و باڵا بەرزە کە یاریە کرد هەرچی بکەوتایەتە بەردەستی یان هیچ کەس یاری لەگەڵا بکردایە بە دوو سێرف تەختێک کردووە ناردەوە بە ماڵەوە. ئێستا لێ قەوماوە ئیفلاسی کردووە پارەی پێنەماوە حکوومەتی بەریتانیا وتوێتی خۆی لە باجوشتیوا دزیوەتەوە بۆیە دوو ساڵ و نیو سزنیان ناوە بە تەنگەیە لە سزنیان گیر کردووە. لەوێ بیکەر هەموو هاوژوور و هاوفعلەکانی خۆی تووڕە کردووە دیارە واسیتە شتیوای کردووە بۆ هەمووی چەند هەفتەیەکە لە سزن ماوەتەوە یەکسەر کردویانە بەسی کردویانە بە مامۆستا. ڕۆژنامەی سەنی بەریتانی بە خشکەی خۆی گەیاندووەتە ناو سزنەکەەوە ئەبینێ جەماعەتی ناو سزنەکە هەموو تووڕەن لە بیکەر وتوانە ئەو سەرزلە هەمووی دوو ڕۆژ هاتووەتە ئەم ناوە کەچی کردویانە بە مامۆستا و ڕێگەیانیاوە بچێ دەرز بە سزنەکانی تر بڵێتەوە. سزنەکان وتوانە کەس نازانی ئەمە لە چووە پێیا بوو و ئەم پۆست و شتە گرنگەی وەرگرتووە چونکە یاد هەر بۆ خۆی خەڵک نەسیحەت دەکا دەڵێ ئێوە وابکەن و وابکەن و وابڕۆن و واورن و ئەم شتە بخۆن و ئەو شتە مەخۆن لە کاتێکە خۆشی خواردنی باشتر وەرەگرێ لە سزنەکەیا چونکە پێیان وتووە تۆ ئوستازی مامۆستای دەبێ خواردنەکەت باشتر بێ. هەواڵی سێم هەڕەشەیان لە سەرۆک کردووە بابزانین چۆن هەڕەشەکە یانەی لیچی یانەیەکی ئیتاالیا لە خولی پلەیەک یاری ئەکات لە 1970 هەیە لەوەتە هەیە هیچی بەهیچ نەکردووە هەر لە پلە سێ و چوار و پێنج ئۆمانەیە یاری کردووە. ئەم ساڵ هاندەرەکانی خەنی بوون تیپەکان گەشتووەتە پلەیەک و بەرامبەر ئینتەر میلان و یوڤنتۆس و میلان ئۆمانە یاریەکە. ئەم یانەی لیچیە کە چەند ساڵێک بوو هیچی بەهیچ نەکردبوو یەک دوو ساڵ لەمەو پێش جەماعەتەکەی کە لە ناو دەستەی کارگێڕەکەی بوون چون کابرایکی فەقیر و بێدەنگیان هێنا وتیان دەیفەرم و جەنەبە بە سەرۆکمان. کابرا پارێزەر و مامۆسای زانکۆ بوو ناوی ساڤریۆ سیسی دامیانیە وتبووی کاکە وازم لێ بێنن من بەخوا بەس نازانم بەس ئەزانم دەسوشتیوا بڵێمەوە چوزانم تۆپانی وشتیوا چییە. جەماعەت بە زۆر ڕازیان کردووە ئیتر کابرا دیارە ئیشی باشی کردووە تیپەکەی گەیانۆتە پلەیەک دیار هەر لە شارەکەی خۆیە جەماعەتێکی تر وەزعەکەیان بەدڵ نەبووە کە ئەم مامۆستایە توانیوێتی یانەکە ئاوا مهم بکات. ئێستا ئەچێتە هەر شوێنێ سەرەبەرازێکی بۆ فڕێنە بەرپێی کابرا وتوێتی کاکە وەختە لە ناو سەرەبەرازاون بم بەیانی لە ماڵی ئەمە دەرەوە ئەبینم سەرەبەرازێکیان بۆ فڕێیامەتە بەدرگا سواری سەیارە بم ئەبینم دانێکیان لەسەر بۆنیتی سەیارەکەم داناوە ئەچمە لە پۆلەوە لە زانکۆ ئەبینم لە جیاتی تەلەبە سەرەبەراز لەسەر پۆلەکە دانراوە. پۆلیس وتوانە ئێمە نەمانوت ئەم مامۆستایە فڕی بە تۆپانیەوە نیە مەیکەن بە سەرۆکییانە دەفەرمودەی ئیشەکەی بە سوعبەت تێگەیشتووە وتوانە ئەم جێژە جێژە مەکە بم ناوەیە ئەو سەرەبەرازانەی کە بۆت فڕێن نیشانەی ئەوەیە کە هەڕەشەت لێ یەکەن بڕۆ خۆت بشارەوە با شتێک لێ نەکەن. هەواڵی چوارەم زوو وەرەوە یەک دوو هەفتە لەمەوە پێش وتمان لە بەریتانیا پۆلیس بە شوێن بەینی لە کاتی مەلابانگانی بەیانی هەڵیان کوتاوەتە سەر ڤێلایەک و یاریزانێکیان خۆڵبەست کردو و پێشخۆیان یاوە بەرەوبنکەی پۆلیس وتوانە کچە هاوڕێکەت شکاتی لێکردوویت ئەڵێ دەستدرێژی کردووەتە سەرم تامەن تا ئێستا دیار نی ئەو یاریزانە چیە بەڵام هەمووان ئەڵێن گومان ئەکەین تۆماس پارتی یاریزانی ئارسنال بێ پارتیش خۆی بێدەنگ کردووە و هیچ ناڵێ ناڵێ من بوو نە ئەژڵێ من نیم خۆی شاردووەتەوە و دیار نیە لەکوێ ئەو یانەی کە یاریزانە تۆمەتبارەکە یاری بوو ئەکات ئەوانیش بەبێ ئەوەی ناوی خۆیان ئاشکرا بکەن لە ڕێگەی ڕۆژنامەیەکەوە کە ناوی زە ئەتلەتیکا پەیامێکیان بۆ ناردووە وتوانە کاکە ئێمە ئەزانین ئیشە قۆڕەکەت کردووە کەت نەگەناوەتەوە بەس خۆ ئێمە هەر مەعاشەکەی تۆ ئەین دەزەحمەت نەبێ بەسە خۆوەن کردن فەرموو وەرەوە بۆ یاریکردن ئەویش
اگر نیتوه بگومان موسکت ابرین امیش با پلا خوی گیانوت و لای برادرکانی و لگل یانا گشتی دست پیکردوه با امریکا اوالی کتای ترینیداد توباگوشی حتا سر امسی پلاتاری که سالانه چی زور سروچ توپی جیهان بو هر وای اکر خوی اکر با ولاتی که ولیوی با کشخی درکوت و ایودون پیاوی چی زور باشم و زور پاکم بگومان لکتای درکوت شتیوانی و اقصانه اصل و اساسیان نیه بلکو کابره بدلی خوی تخشان و پخشانی با پاری فیفا و کردو دولمان بو یک دنیا فایل و دوسیان لسر کو کرده و بریانه بر دمی دادگاه و تیان فرمو زنابت بی سلمینه که پاره فیفات نبرد رو. اویش پاره زوره یک لشکر پاره زر و محامی گرتو و تی فرمو ورن دفاع ملی بند. هفته پیشو برای اتیان لدادگاه با ورگردو سلمان دیان کابرا پاره سپی نکرده تو. ایتر پلاتر زود دل خوش بود. لبر دمی حاکمه دستی کرو با سپلا لیان و تویتی یس یس ایشی چی باشم کرد. حاکم بیو تو راوسه. کلتا کن خوی شکر تواب نبود ام حال بزو دا بزر لچیه لخوشیه پلاتر و تویتی بو جنابی حاکم سی ترماوه و تویتی کری باش با خود من لیکی با کر ری شربت علی اگاد لحیز نیا ای نازانی بزمی ترینی داد تو باگو ماوه چو 1 میلیون دلار داونته هشتا دیار نیا بو